باشە لێم وەربگرە دوو کەلیمە لەگەڵ یا سناپەکەتم بەرە. سناپ خۆم ناوێم بە. بەقوربان. هیچی نی تۆ چیت؟ هیچی دەست مۆشێ نەخەینە دەست مۆشێ. باشە با باش با سناپەکەتم بەرە. خۆت بگرە سناپ نیان بەم کەسێکی خوێڕی. باشە برا. خەمیانی چی؟ ئاخر هیچ پەیوەندی بە ئێوە نییە کاکە. بۆچی واز بێنم؟ باشە باش باشە باش. کۆمەڵگا و کۆمەڵایەتی. واز بێنە. یەک دەقە یەک دەقە. ئەرە چی دەوێ؟ بۆ دوام کەوتویت؟ ئەو ڕقەمم لێ وەرگرە. ڕقەمی تۆم ناوێ. بۆچی ناتەوێ؟ ئەی ناکەی دانا و چۆ خوشک و باشە دایکە باشە نییە؟ باشە هێواش باش هێواشی چی؟ باشە دوام هێواش کەوتوی لە هێواش کێکەوە. باشە بڕۆ بە ڕێگەی خۆت. مێشکە بردم لە کێکەوە. باشە هێواش زۆر عەیبە بۆ تۆ. ئەوم لێ وەربگرە. بڕۆ ڕێگەی خۆت بگرە. تا ئێستا هیچ کەسێک کاردانەوەی نەبووە. بۆچی نا؟ مێشکی سەرێ یەکتری بردوم. ئەناسین. پێویست ناکا تۆ بناسم. لە کێکەوە دوام کەوتوی. باشە هێواش. هێواشی چی هێواش ناکەم با یا خەڵک تێ بکا. سناپەکەتم بەرە. سناپم سناپم تۆ سناپی خۆم ناوێم بۆ تۆ. تۆ سناپی منو بۆ چییە؟ بڕۆ بە ڕێگەی خۆتە کاکە. بڕۆ بە ڕێگەی خۆتە لێم واز بێنە. وەرناگری؟ نەخێر وەری ناگرم. باشە باش. بڕۆ بە ڕێگەی هەندێک خۆیان پێناگیرێ و کاردانەوەیان دەبێت. چییە لە مامە گیان؟ کێکەوە دوام تۆ کەوتووە. چییە؟ تۆ چی پێویستە؟ بۆ تەداخولەکەی؟ ڕقەمە. واز ناهێنێ. یعنی ئەو تۆ لێ وەربگرە. ئەی دایک و خوشکی تۆ بۆیان تۆمەتەکەی چییە؟ بابە تۆ بڕۆ بڕۆ زۆر بۆ عەیبە. بۆچی چ بێئەدەبیەکم کردووە؟ واز ئێ ناهێنێ. باشە خۆ بێئەدەبیم نەکردووە. باشە نا نا بۆچی بەناوی؟ واز ناهێنێ لە کێکەوە دوام کەوتووە. ئاخر هیچ پەیوەندی بە ئێوە نییە کاکە. بۆچی واز بێنم؟ کاردانەوە دەستی پێکرد. باشە باش باشە باش باشە باش باشە. برای گیان. چاوم ڕوحەکەی. ئەم بەرنامەیە بەرنامەیەکی کۆمەڵایەتییە، کاردانەوەی جەنابت چۆن بوو کە ئەم دیاردەیەو بینی؟ هەر ناخۆشە شتێکی وا تۆ لەبەر چاوی خەڵک ئافرەتێک گری لەویا کەسێکی خۆی بینێ شەکەی بینێ لەبەرەوە بینان دای لێبوردن نەکەم من. کۆمەڵگەی کوردی تا چ ڕادەیەک قبوڵی ئەم دیاردەیە ئەکات؟ ئێ خۆی قبوڵی ناکا کۆمەڵی کوردی بەو ڕادەیە بەو شێوە. بۆچی تۆ واز ناهێنی؟ هێواش هێواش ئەو ڕقەمم لێ لە وەرگرە. کێکەوە بە دوام کەوتوی واز بێنە. باشە ئەو ڕقەمم لێ وەرگرە. وەری ناگرم کاکە واز بۆچی بێنە. وەری ناگری؟ وەری ناگرم. بڕۆ واز بێنە سناپەکەتم بڕۆ بەرە. ڕێگەی خۆت بگرە. سناپ نیان بەم کەسێکی خوێڕی. بۆچی؟ بڕۆ ڕێگەی خۆت بگرە. بۆچی خوێڕی؟ تا ئێستا هیچ کەسێک کاردانەوەی نەبووە. هەندێک خۆیان پێناگیرێ و کاردانەوەیان دەبێت. بۆچی برای گیان؟ واز ناهێنێ بۆچی؟ خوشک و خراپەکەم دایکە چییە؟ نییە بۆ خۆت؟ خراپیەکەم چییە؟ ڕازی نابێت ڕازی نابێت تۆ چی شەریکی واز بێنە کاکە گیان. بۆچی نامەردم ئاخر برای گیان؟ بۆ نامەردم؟ ئاخر ڕقەمیان خراپەی چییە؟ ڕقەمەکەی بەمن کێ ناڵێ نیەتێکی خێرم هەیە بەو کچە خوشکی تۆ. کاردانەوە دەستی پێکرد. باش باشە باش باشە برا. کاردانەوەی جەنابت چی بوو کە ئەمە و ئەم دیاردانە ئەبینی؟ پێیان بینی وەسا من ئاگام لە هیچ نەبوو بەس ڕەقەمیان لەو قەرەباڵغیە کۆمەڵگای هەر نەیکەن کوردی باشترە هەر نەیکەن باشترە بەخوا. کۆمەڵگای کوردی تا چ ڕادەیەک ئەمە قبوڵ ئەکات؟ هەر لە هیچ شوێنێ قبوڵ کراو نییە کەسێکە خۆی ڕازی نەبوو جواب بباتەوە قسە لەگەڵا بکە تەواو لە هیچ شوێنێ قبوڵ کراو نییە نەک لە کۆمەڵگای کوردیە ئێ بێ زەبر لە کۆمەڵگەیەکی عەشایەری وەکو کوردیشا هەر نابێ. یەک دەقە بۆستا. بەس واز بێنە. یەک دەقە بۆستا. واز بێنە کاکە واز بۆچی واز بێنە. بێنە؟ ئەو عەیب ڕقم. ناکەی؟ لێم هەر وەرەگری؟ دوان کەوتینە خەبەری بۆ؟ ناگرم دە بڕۆ ڕێی بۆچی خۆت وەری بگرە. ناگریت؟ لە کێ کۆ تۆ مێشکم لێم بردووم. وەربگرە. وەری ناگرم واز لێم بێنە وەربگرە کاکە ئەمەوێ واز بناسم. بێنە. من بۆچی نامەوێ وەری تۆ ناگری؟ بناسم من نامەوێ تۆ بۆچی بناسم. ناتەوێ؟ بڕۆ ڕێی خۆت بگرە کاکە. لە لە تۆ کێ ئەوم کۆ وەربگرە. مێشکم بردووم. لێم بەس وەربگرە. دەگەر بە دوامەوە. تۆ لێم من وەر وەری ناگرم واز باشە بێنە لێم کاکە واز وەربگرە بێنە. دوو کەلیمە لەگەڵا یا سناپەکەتم کەلیم بەرە. سناپ خۆم ناوێم بە تۆ دە واز بۆچی بێنە. نامەیتێ؟ نایەم خۆ بە زۆر نییە لێم وەیلەوە. وەربگرە. بڕۆ ڕێگەی بۆچی خۆت بگرە دیارە کاکە. سناپەکەت تا ئێستا هیچ کەسێک کاردانەوەی نەبووە. دوو کەلیمە لەگەڵا ئەڵێم. من دوو کەلیمە لەگەڵ تۆ ناڵێم واز بێنە کاکە. بۆچی لێم بڕۆ ڕێگەی وەرناگری؟ خۆت بگرە. بڕۆ واز بێنە کاکە. بۆچی بەخۆشی واز بێنم پێت تۆ ئەڵێم. ئەوەم لێ وەربگرە. وەڵای بێ مەزەوە. دە واز بێنە. بڕۆ ڕێگەی خۆت بگرە. سناپم. واز بێنە. هەندێک خۆیان پێناگیرێ و کاردانەوەیان دەبێت. واز ناهێنی. بۆچی وازی لێ بێنم؟ کەسی تۆیە؟ هیچی من نەبێ واز باشە بۆ خۆی ئەڵێ وازم لێ بێنە باشکە نیەتێکی خێرم هەبێ هەر نیەتێکی هەر خێرتە بێ خۆی ئەڵێ وازم لێ بێنێتەوە وازی لێ بێنە واز ناهێنە زۆر ئیزعاجە دەی بەقوربان دەی برا بۆچی بۆچی کاکی من نای خۆی لێ بێنە بڕۆ براکەم با ئەوم لێ وەربگرێت بۆچی لێ وەرگرێ برا ئێ بۆ بیهێنی بچۆ بۆ ماڵەکەی بۆ لە جادە ڕێگات لێ گرتووە ئەمە پێشا خۆی بناسە دەی برا جوانەکە ئێ بۆ وەک ئەگەر کەسێکی تۆی با تێبگەم بە هیچی منیش نەبێت ئەی بۆچی لە داخڵ ئەمانەتی هیچ نیە تۆ ڕێگای لێ گری بە قوربان هیچی نی تۆ چیت هیچی دەست مۆشێ نەخەینە دەست مۆشێ با باشە با بەرنامەیە بەڵێ بەڵێ بەرنامە بوو. کاردانەوەی جەنابت چۆن بوو؟ بەڵام ئاخر مەعقول نییە لەو ناو بازاڕە کابرا ئافرەتێ بگرە بازار منەمەیە بوو ناسم داوای لێبوردن دەکەم. کاردانەوەی جەنابت چۆن بوو کە ئەم دیاردەیە کاکە خۆ هەموومان خوشک و دایکمانە یەک کوڕە جوانەکە لەویا لە بەرچاوی ئەم عالەمە وەکو حساب بۆ کەس نەکا کچێکی داماوی بەگیرێ ناوە ئەوی شاوارەکە بابە نامەوێ وازم لێبێنە ئەڵێ نا هەرە بێ بوو ناسم ئیتر پیاو تەحەملی نەکرد داوای لێبوردن دەکەم. کۆمەڵگای کوردی تا چ ڕادەیەک قبوڵی ئەم دیاردەیە کا؟ کورە بابە کۆمەڵگا خۆی لە بیدایە تا جاران کۆمەڵگا ئەمەی قبوڵ ناکرد بەڵام ئێسە وا فەساد بڵاو بۆتەوە کۆمەڵگا لەگەڵ ڕێزمان نیوەی هەموو شتێک قبوڵەکە ئێستا نیوەی هەموو شتێک قبوڵەکە مەگەرەوەی کە کە ڕۆح عشایەریەکەی جارانی تیاماوە قبوڵی نەکا. ئەوەی بینیمان هێشتا لە کۆمەڵگای کوردیدا کەسانێکی زۆر هەن بەرگری لە بەها ڕەوشتی و خێزانەکانیان دەکەن، ئەگەر کەسانێک بیانەوێت لە بنەما کۆمەڵایەتیە ڕەسەنەکان لابدەن، ئەوا لە بەرامبەریشدا کەسانێک هەن ڕاستیان ئەکەنەوە.